خۆم بە خۆشحاڵ ئەزانم لە بەرنامەیەکی تری نوێی هەنگاو دەبمەوە میوانی ماڵەکانتان. بەرنامەی هەنگاو بۆ ئەم جارەش باس لە گرفتێکی تری ژینگە دەکات کە ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر مرۆڤ ئەویش ئەو مادە پلاستیکانەیە یاخود ئەو خۆڵ و خاشاکەیە کە ئێمەی خەڵک فڕێی دەدەینە سەر شەقامەکان و لە هەمان کاتا دەبینین چەند کاریگەری خراپی لەسەر تەندروستی ئێمە دروست دەکات. لەگەڵم بن بۆ ئەم بەرنامەیەش. وەک زۆرێک دەزانن بەهۆی ئەو پاشماوانەی بەهۆی چالاکیەکانی مرۆڤەوە لە پاش شۆڕشی پیشەسازیەوە هەتا ئێستا فڕێدراونەتە نێو ژینگە، گۆڕانێکی مەترسیدار لە ژینگە و کەشوهەوای گیانی سەر زەوی هاتۆتە کایەوە. ئاسمانی شارەکان بە دووکەڵ تەنراون و ناوچە سروشتیەکان، زەریاکان بە پاشماوە پلاستیکەکانمان خنکاون. نەخوشە کوشندەکانیش تا بێت لە زیادبووندان. گازە قەتیسبووەکانی بەرگەهەوا گۆڕانی کەشوهەوایان هێناوە و لە وڵاتانی پێشکەوتوودا زانایان و چالاکەوان و میدیاکاران و تەنانەت خەڵکانی ئاساییش بەردەوام باس لەم دیاردەیە دەکەن و بە شوێن ڕێگاچارەی بونیادی هەمیشەییدا دەگەڕێن بۆ ئەم حاڵەتە. بە شێوەیەکی گشتی هەر شارێک، هەر شارۆچکەیەک، هەر گوندێک بگری ئەمڕۆکە ژیانی تیا بێت، بێگومان پاشماوەی پلاستیکی و یاخود هەر پاشماوەیەکی تر فڕێ ئەیرێت یاخود زیا ئەبێت لەبەر چی لەبەر ئەوەی هۆکارەکان زۆرن بەکارهێنانەکان زۆرن لەمڕۆیە ئەو شتانەی کە بەکارێنین زیاتر لە مەوادە پلاستیکەکان پێکهاتوون چونکە ئاسانترە بۆ گواستنەوە هەروەها بۆ هەڵگرتن باوەن وەکو کۆنتینەرێک بەکار بهێنرێت ئەمانە کێشەکە لە ئێرەوە دەست پێکات یعنی ئێمە ئەو وەعیتە و هۆشیاریەمان نییە کە بە شێوەیەکی گشتی بەکارهێنانی ئەم پلاستیکە کەم کەینەوە یاخود لە شۆپەکانە لە مارکێتەکانە ئەچیت بۆ نە زەرفێک کەمتر بەکاربهێنیت یاخود با بڵێن جانتایەک خۆت لە قوماشێک دروستت کردووە بەردەوام بەکاری بهێنەوە ئەم وەعیەتە نییە کە ئەمەش نەبوو ئەبینین ئەم کارەساتە گەورەیە کە لێی کەوتوێتەوە بۆ نمونە خەڵک بەلایەوە ئاسایی نیە ئەگەر بتڵێکی شوشە ئاو لەگەڵ خۆیا بژێڕێت یاخود بتڵێکی ستیل ئاو لەگەڵ خۆیا بژێڕێت ناچارە بێت بۆ نەگەر سەفەرێکی هەبێت لە چەندین شوێن لا ئەیات بۆ ئەوەی بتڵێک ئاو بەکار بهێنێت ئەمانەش وا ئەکات ڕێژەی فڕێدانی مەوادە پلاستیکەکان زیاتر بێت و بەکار نەیاتەوە لەبەرئەوەی چی بن یەکەم لە هەمان کاتا پیسە بن کە فڕێیدرێت دووش recycle ناکرێتەوە ئەمە بۆ هۆی ئەوەی کە ئەم ڕێژە زۆرەی کە ئەیبینین لە مەوادە پلاستیکەکان بە هەموو جۆرەکانیانەوە لە ڕەقەم یەکەوە تا ڕەقەم حەوت کە ئاماژەی پێدەین هەمووی هەموو شێوەکان تێکەڵ بوون و لەم شوێنانەیە کۆ ئەکرێنەوە بەسەر یەک. بە شێوەیەکی گشتی مادە پلاستیکەکان لە چەند سەرچاوەیەکەوە بەرهەمێنرێ بۆ نمونە کۆڵمان هەیە یاخود بەرهەمە نەوتەکان بەعام لە بەرهەمە نەوتەکان بەرهەمێت بۆیە ڕێژەی پاک و خاوێنی ڕێژەی جۆری ئەو مادە پلاستیکە دروست دەکرێت جیاوازە هاتون classification ێکیان کردو ئەگەر زۆربەی ئەو پلاستیکانەی کە هەمان و بەکارهێنین ڕۆژانە دیقەتی بین هەر لە دەبەی ئاو خواردنەوە یاخود لە پەرداخی ئاو خواردنەوە یاخود لە بوتڵی شامپۆکان هەرێکەی سێگۆشەیەک و ڕقەمێکی لە ناوە ئێمە باسی ئەو classification ەکەین لە ڕقەم یەک تا حوتمان هەیە بەپێی ڕیزبەندی و بەپێی پێکهاتەی پلاستیکە جیاوازە بۆ نمونە لەسەر بوتڵی ئاوەکان یاخود لەسەر پەرداخی ئاوەکان ڕقم یەکمان هەیە لە سێگۆشەیەکە ڕقم یەک زۆر جار پێشێوتر PET واتە چی واتە زۆر بە ئاسانی recycle ئەکرێتەوە ئەبێت تەنها لە ئاوا بەکاربێت لە خوار 25 پلەی سەدیە هەڵبژیرێت تیشکی خۆری بەرنەکەوێت چونکە با بڵێن توانای توانەوەی یاخود ئاستی توانەوەکەی نزمترە کە چینە ڕقم دوو ئەگۆڕێ کە ئەبێ بە مادەیەکی ترمان هەیە کە پێوترێت باڵێن dense ە قورسترە SDP پێوترێت SDPE پێوترێت ئەوەیان لە بۆنە لە بتڵی شامپۆکانە هەمان یاخود لە سەری دەبەکانە هەمانە بۆ ڕقم سێ و بۆ چوار هەمانە کە سێ بۆ ترسناکترە PVC ە ڕقم سێ recycling ی قورسە بۆن لە پلاستیکی دەرگا و پەنجەرە بەکارهێنرێت لە زۆر شتی ترە هەمانە بەکارهێنرێت ڕقم چوارمان هەیە بۆنە لە مارکێتەکان ئەو هەموو زەرفەی کە لێرە ئەیبینین بەداخەوە ئەچینە مارکێتەکان و زەرفێک دوان سیان دە هەتا بەکاری هێنین ئەمە زۆر زۆر کێشە دروست دەکات چونکە بۆ شیبوونەوەی لە ناو زەویە یاخود کە کاتێ فڕێدرێت نزیکەی دە بۆ 20 ساڵێ بێت ینی ئەمە کە. زەرفێک کە لە مارکێتێک هینێتە دەرەوە فڕێیت لێرە دە بۆ 20 ساڵێت سەیری کە ئەمە بەراورد بەوەی کە بۆ نمونە ئەمەیان کە لە چا ئەوانی ترەوە با بڵێن پێوترێت low dense ینی قورس نییە زۆر مادەکەی قورس نییە و بۆوانی ترمانەیە کە ئەچێتە پێنج و شەش و حەوت پێنج کامانن پێنج ئەوانن کە توانای توانەوەیان بەرزترە، خواردنیان تا هەڵەگیرێت یاخود وەکو container ی food بەکارێنێت، ئەمانە تۆزێک مەترسیان کەمترە لەبەر ئەتوانێت لە ڕاستەوخۆ بۆ نەخواردنی گەرم کرێتە ناویەوە و مەترسی کەمتر بێت بۆ سەر تەندروستیمان. ئەچین بۆ شەش و حەوت، شەشیش بە هەمان شێواز لە کۆمەڵێک پلاستیک کە لە ژیانی ڕۆژانەیە بەکارێهێنین یاخود لە تایە و ئەوانەیە و ئەچینە حەوت کە هەمان ئەمەیان زۆر مەترسیدارە کە توانای recycling کردنەوەی کەمە، بۆ نمونە بەسیترین شت CD مان هەیە ئەو قورسانەی کە لە بازاڕ هەیە ئەفرۆشرێن ئەمانە recycling کردنەوەیان ئاسان نییە بۆیە لە هەندێک شوێن یاخود لە هەندێک ویلایەت لە ئەمریکا ئەبینین شارەوانی ئەو ناوچەیە ڕێ بەو پلاستیکانە نادێت کە لەو classification ەیان بەکاربهێنرێت بۆچی ئەتوانن ئەڵێ توانای ئەوەمان نییە ئێمە بە مەلاین تەن پلاستیکمان هەیە لە هەمان کاتدا بین بە پرۆسەیەکی دوور درێژتر بە کولفەیەکی دوور درێژتر وزەیەکی زیاتر ئێمە نابێت لە بیری بکەین کاتێ پلاستیک فڕێ دەین ئەڵێن recycling بکرێتەوە و حکومە recycling ی نییە لە هەمان کاتا recycling وزەی پێویستە وزەی چی پێویستە وزەی نەوتی پێویستە دیسان fossil fuel ئەیسووتێنی و دووکەڵ ئەچێ بە ئاسمانە و و هەروەها سەرچاوە ئاویەکان کە بۆ ساردکردنەوەی ئەم recycling unit انە بەکارێنێت ئەوەش جارێکتر مەترسی هەیە و پیس بوون ئەچێتەوە ژینگە. پێش هەموو شتێک کە پلاستیکێک بەکارهێنیت پێویستە کات سەیری label ەکانی بکەیت ئەگەڕێم بە دوای سێگۆشەیەکە بەم شێوازە لێرە من سێگۆشەیەکمان هەیە کە سێ سەهمە چۆتە ناو یەکەوە لە ناو ئەم سێگۆشەیە ڕقمێکمان هەیە ئێمە ئەو ڕقەمانە بوو ئەو کۆدانە بوو کە باسمان کرد لە یەک تا حوتمان هەبوو لێرە نووسراوە ڕقم پێنج ڕقم پێنج و لە خواریشەوە نووسراوە PP ئەمە ئەو جۆرە پلاستیکانەن کە بەکارهێنرێت بۆ هەڵگرتنی خواردن واتە چی واتە خواردنێک ئەگەر بە گەرمی بکەمە ناو ئەم پلاستیکە زیانی کەمترە لەوەی من بۆ نمونە بتڵێکی ئاو بمەوێت چایەکی تیا بخۆمەوە یاخود چایەکی تیا هەڵگرم بڵێم ئەیبەم بۆ شوێنێک. بە شێوەیەکی خێرا مەوادی پلاستیک داخڵی وڵاتەکەمان بووە یانی ئەوە نییە لە هەموو جۆرەکان پێشتر پێی ئاشنا نەبووین ئێمە پێشتر لە سیستەمی پەروەردەمانە نەبووە پێشتر هۆشیاری لە میدیاکانەوە نەبووە چونکە کەم بەکارهێنانەکان کەمتر بوو لەگەڵ زیادبوونی بەکارهێنانی ئەم پلاستیکانە و هاوردەکردنی بۆ ناو وڵات معلوماتەکانی ئێمە کەمتر بوو لە ئاستی بەکارهێنانی پلاستیکان ئەلێرەیان مەترسیەکەیە بە شێوازێکی تەندروست بەکاری ناهێنین ئەبینین زیانە تەندروستەکانی زیاترە بۆ نمونە لە منتیقەی تانجەرۆ کە ئێستا ئێمە لەم شوێنە وەستاوین بەپێی ئەو توێژینەوانەی کراوە بە ئەو فۆرمانەی کە دابش کراوە بەسەر گوندەکانی ناوچەی سەر ئەم ڕووبارە بین سەدا شەشی خەڵکی ئەم ناوچەیە تووشی کانسەر بوون تووشی نەخۆشی شێرپەنجە بوون یعنی ئەمە گرفتی تەندروستیەکەیە کە تووشێ بین یعنی نەکەر ئەوەش بۆ نمونە تووشی سکچون و ڕشانەوە کە بەسیترین شتە کە با بڵێ نەخۆشیەکە ئێمە زۆر بە سادەیی وەرێگرین ئەبینین لەم ناوچەیە بۆ نە سەتا دەی خەڵک ئەو نەخۆشیەی لەگەڵا بوو کە لە کاتی توێژینەوەکە کراوە. هەنگاوەکان ئەبێت لە تاکەوە دەست پێ بکەین و هەموومان خەمخۆر بین، بە یەکلایەنە ناکرێت، من تەنها ناکرێت ئەم پلاستیکە لە ماڵی خۆم هەڵگرم، ئەمە بە من ناکرێت، ئەی من دوایی چی لێ بکەم؟ کەواتە بێ لایەنە پەیوەندیدارەکانیش هەنگاوی جدیتر بنێن، ناڵێین هەنگاویان نەناوە، هەنگاوی جدیتر بنێن بەوەی classification یان بۆ بکەن، هۆشیاری زیاتر بدەنە خەڵک و ڕێگری لەو پلاستیکە مەترسیدارانە بکرێت یاخود ئەوانەی مەترسیان بۆ سەر ژینگە هەیە کەمتر بەکاربهێنرێت، بە شێوەیەکی گشتی ئەگەر هەموومان هاوکار بین ژینگەکەمان پاکترە بێت و دواجار تەندروستیمان باشترە بێت. کاک ڕەنج ئەگەر لەوە دەست پێ بکەین پاشماوە خۆراکیەکان و مادە پلاستیکیەکان چەند زیانی هەیە بۆ ژینگە و بەتایبەتیش لە هەرێمی کوردستانا ئێستا ئاقارەکان بەرەو کوێمان ئەبات بەڕێزت ڕوونکردنەوەیەکمان بدەیتێ. بارودۆخی خاشاک لە هەرێمی کوردستان ئەمڕۆ ئەتوانین بەو بارودۆخەی کە تیاین لەو حاڵەتانەی کە بەری ئەکەوین و باس و قسە و باسی لێوەکرێ توانین پەنجە بۆ سێ خاڵی سەرەکی ڕاکێشین یەکەم ئەوەیە ئایا ئێمە خاوەنی سیستمی کۆکردنەوەی خاشاکی تۆکمەین خاڵێکی تر ئەوەیە ئایا ئێمە خاوەنی هۆشیاری پێویستین لەلایەن کۆمەڵگاوە؟ خاڵی سێم ئەوەیە ئایا جێبەجێکردنی یاسا ژینگەیەکان ئەو یاسایانەی کە لە شارەوانیەکانەوە دەرچوێنراوە ئایا وەکو خۆی جێبەجێ کرێت؟ بۆ هەریەک لەمانە ئەگەر ئەگەر کەمێک درێژەی پێبین لە ڕاستیە هەرێمی کوردستان هەتاکو ئەم دەقەی کە ئێمە قسە و باسی تیاکەین خاوەنی سیستمێکی باشی کۆکردنەوەی خاشاک نییە. شار و شارۆچکەکانی کوردستان هەتاکو ئێستا بە شێوەیەکی زۆر عەشوایی و هەڕەمەکی خاشاکی تیا کۆکرێتەوە، خاشاک لە ماڵەکان دوورەخرێتەوە، لە خودی کۆڵانەکان و وچە و شەقامەکان شێوازی دانان و کۆکردنەوەی خاشاک بە شێوەیەکی زۆر هەڕەمەکییە و دیسان کۆمپانیاکانی کۆکردنەوەی خاشاکیش کۆمەڵێکی زۆر کەموکوڕیان هەیە لە کۆکردنەوەی خاشاک لە گواستنەوەی ئێستا خەریکە کارگەی recycling دروستەکرێ بەڵام ئێمە خاوەنی سیستمی کۆکردنەوەی خاشاکەکە نین لە موفرەداتە لە کۆڵانەکانە تا بگات بە کۆکردنەوەی خاشاکەکە لایەن کۆمپانیاکانەوە ئەمە خۆی بۆ خۆی گرفتی گەورەیە لە هەرێمی کوردستان کە ناتوانین تەنیا پەنجە بۆ هاوڵاتی یا بۆ یاسا ژینگەیەکان ڕاکێشین بڵێین ئەوان لە شوێن و ساتی خۆیانە نین بە نیسبەت کۆکردنەوەی خاشاک ئەوە یەکێکە لە کێشەکان خاڵی دووەم ئایا ئێمە خاوەنی هۆشیاری تەواوین لە ڕاستیا هەرێمی کوردستان هاوڵاتیانی هەرێمی کوردستان هەتاکو ئێستا بەو چاوە سەیری ژینگە ناکەن بەو چاوە سەیری سروش ناکەن کە بەشێکە لە تەندروستیان بەشێکە لە ژیانیان بێگومان ئەمە چی وا ئەکا لە هاوڵاتی بەم جۆرە بیر لە ژینگە بکاتەوە بیر لە تەندروستی و سروش کاتەوە ئەبێ سیستەمێ هەبێ پێی گەیانبێت ئێمە ئەو ئەو جیلەی ئەمڕۆ لە هەرێمی کوردستان کاراساتی ژینگەیی ئەنێتەوە ئەمڕۆ وا خەریکە ژینگەی هەرێمی کوردستان گیرە خوا بەدەستیەوە ئەو نەوەیە کە ساڵی 90 چۆتە قوتابخانە یا لە دایک بوو یا ساڵێنی دواتر ئەبوو ئێمە خاوەنی سیستمێکی تۆکمە بووینە لە پەروەردەکردنی تاک بۆی ژینگەمان بەم ئاقارە نەگات. کاک دەتوانین لێرە بڵێن سیستەمی پەروەردەکردنی پەروەردەییمان نییە؟ بە دڵنیاییەوە یەکێ لە گرفتە هەرە سەرەکیەکانی هەرێمی کوردستان ئەمڕۆ نەبوونی سیستەمێکی پەروەردەییە کە تاک پێ بگەیەنێت ژینگە بەشێکە لە ژیانی، ژینگە بوونی ئەوە، ژینگە ژیانی ئەوە، بەڕاستی ئەمە یەکێکە لە خاڵە لاوازەکانی وێرانکاری یان کارەساتی ژینگەی لە هەرێمی کوردستان کە ڕووەدات. بە جۆرێکی تر شێواندنی ژینگە تەنیا پیسکردنی ئاو و هەوا و خاک ناگرێتەوە. ئەمڕۆ ئەو کارەساتەی کە کە ماتۆڕ، ماتۆڕسکیلەکان لە لە شارەکانی کوردستانا وەگەڕیان خستووە کەمتر نییە لە پیسکردنی ئاو. ئێ خۆ یاسا با لێرەیا بەرقەرار بێت. خۆ ئەمە بەشێکە لە ژیانی گشتی. دەنگی ماتۆڕ هەرچی کوچە و کۆڵان و شار هەیە هەموو هەمووی بێزار کردووە بەڕاستی کە یاسایان نیە لێی بپێچێتەوە ئەمە پیسکردنی ژینگەی دەنگیە ئەو هەموو وایەری مۆریدە ئەو هەموو شۆستە ڕووخاوە ئەو هەموو لافیتە و قوتعی فلێکسە کە کە بێشومار بەبێ هیچ سانسۆر و هیچ کۆنترۆڵکردنێک دروست دەکرێ ئەمانە دواجار بەشێکن لە تێکدانی ڕەگەزەکانی ژینگە واتە کۆڵەواریەکە تەنیا لەلایەکەوە فڕێدانی خاشاک نییە هەموو شتەکە ئەچێتەوە سەر ئەوەی کە ئێمە لە سەرەتاوە لە بابەتی هۆشیاری و وردتر بڵێم خاوەنی سیستمێکی تۆکمەی پەروەردەیی نین تا نەوەیەک پێ بگەیەنێ سبەینێ ئەم نەوەیە بوو بە بەرپرسی شارێک شارەوانیەک ژینگەیەک وای لێ بێت کە کۆمەڵگاکە لە دەستی بحەسێتەوە بەو جۆرە بیر بکاتەوە لە خزمەت ژینگەی شار و وڵاتەکەیان بێ خاڵی سێهەم کە ئەچمە سەری یاسا ژینگەیەکان بەڕاستی ئەمڕۆ چ شارەوانیەکان چ فەرمانگە ژینگەکان چ ئەو لایەنانەی خۆیان بە خەمخۆری تەندروستی و ژینگەی شارەکان ئەزانن وەکو پێویست هەڵناسن بە جێبەجێکردنی یاساکە یا بە جۆرێکی تر ئەو پارە و دارایی لە بەردەستیانایە یا دەستیان ئەکەوێ نایخەنە خزمەت پاراستنی ژینگەی شارەکانەوە بۆ نمونە زیندووترین کەیس کە ئێمە لەناو مەرکەزی شار قسە ئەکەین بابەتی گۆیژە بەڕاستی بە تەواوی خەریکە بەرەو کارەساتێکی ژینگەوی وێرانە ئەڕوات چی تێ ئەچێ بە چەند هەزار دۆلاری شاخی گۆیژە بە کامێرەی چاودێری کۆنترۆڵ کرێت چ بۆ سووتان چ بۆ فڕێدانی پاشماوە چ بۆ جێشنی ئەو ئاگر هەموو بتڵ و شووشەی کە لە یعنی شاخی گۆیژە ئەبینرا بەداخەوە کە تۆ ئەمە سیمای شاری سلێمانیە خەڵک ئەچێت بۆ گەشتکردن کاتێک کە پێت خۆشە بچی بۆ گەشتکردن ئەی بۆ شووشەکەی تێفڕە ئەیەی یاخود ئەو خۆڵ و خاشاکە یاخود ئەو بەڕاستی بتڵە ئاوانە. فڕێدانی ئەو خاشاکە تەنیا شووشە نییە تەنیا پلاستیک نییە هاوڵاتی لەوێ هەرچی دەست کەوێت فڕێ ئەدات خۆزگە ئەم بەرنامەیە بە مەیدانی لە ناو پاشماوەکە بکرا ئەتان بینی خەڵک لە شەقامی سەرەوەی سەرەوەی گۆیژە 50 متر ئەبینێت وەرە خوارەوە بۆ ناوەڕاستی گۆیژە بۆ ئەو دۆڵانەی گۆیژە چ کارەساتێک ڕوویاوە بەڕاستی لە وێرانێکی دوای جەنگ ئەچێت لە وێرانەیەک ئەچێت کە سەدان ساڵە ئیهمال کرابێت هیچ خەمێکی لێ نەخورابێ چونکە بەڕاستی ئێمە خاوەنی هۆشیاری نین خاوەنی لێپێچینەوە نین خاوەنی سیستەمی کۆکردنەوەی خاشاک نین بە شێوەیەکی تۆکمە گۆیژەکان لە هەموو شار و شارۆچکێکی کوردستانە هەن پێتان وانەیە بە تەنیا لە سلێمانیا گۆیژەیەکە و لە هەموو شوێنی ئەمە هەیە چ لە کۆکردنەوەی خاشاک چ لە حلکردنی چ لە نەبوونی هۆشیاری چ لە جێبەجێکردنی یاسا ژینگەیەکان بەڕاستی کارەساتی خاشاک و فڕێدانی خاشاک و چارەسەر نەکردنی خاشاک. بە ئاقارێکی زۆر زۆر مەترسیدارە ئەڕوات پێم وایە ڕاگەیاندن ئەلێرەیە تاوانێکی گەورە ئەکەن لەوەی کە focus ناخەنە سەر ئەم حاڵەتانە لەوەی کاتی زیاتری نادەنێن لەوەی واز لە دوو نەشرەی هەواڵ نایانن بۆ هوشیارکردنەوەی هاوڵاتیان تەنیا لە دوو ژێرنووسە لە چەند چرکەیەکە هاوڵاتی بەڕێز تکایە درەخت مەشکێنەرەوە تکایە بووە ئەمە بەڕاستی کافی نییە چونکە شاری سلێمانی لە سا 32 پیشەسازی عێراق لەم شارەیە ئەبێ بە ئەندازەی ئەم ناوە گەورەیە کە خستویانەتە پاڵ شاری سلێمانی و نازناوێکە بۆ وێرانکردنی پارێزگاکە ئەبێ ژینگەکەشی ئاوڕی لێ بدرێتەوە هەولێر هەروەها دۆک هەموو شارەکانی تر کە ئەمڕۆ بەبێ جیاوازی ئەبێ ئاوڕی جددی لە ژینگەکەی بدرێتەوە چونکە ژیانی ئێمە تەندروستی ئێمە بەندە بە پاکڕاکردنی ژینگەوە لە پیس نەکردنی خاکەوە لە پیس نەکردنی هەوا و ئاوەوە پێم وایە خاشاک ئەمڕۆ ئیتر تەواوی ئەوەیە هەڵوێستەی جدی لەسەر بکرێت پلان و قسەی جدی لەبارەوە بکرێت. ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی هەست ناکەی خەمساردیکیان لە ماوەی ئەم ساڵدا بە تەواتی پێوە دیار بوو؟ یان هۆشیارێکی ئەوتۆ نەدرا بە خەڵک بە تایبەتیش کاتێک کە کەرەنتینە ڕاگەیەندرا بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە و لە هەمان کاتیشا گەر ببینین ئێستا ئەم خۆڵ و خاشاکەی کە ئەیبینین بەردەوام لەلایەن هاوڵاتیانەوە لەلایەن خەڵکەوە نەفرە دەدرێتە سەر شەقامەکان و باخچە و شوێنە گشتەکان و قوتابخانەکانیش شوێنی پەروەردەیە نە قوتابخانەکانیشە ئەم سیما ناشرینە ئەبینین ڕێکخراوەکانیش خەمساردیکیان ئەم ساڵ پێوە دیار بوو ئێوە بەڕێزتان چیتان کرد؟ گەر ساڵی 2020 هەژمار بکەین لە مانگی دووەوە تەواوی چالاکیەکان بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە دووچاری وەستان بوو و نەک چالاکی تەنانەت یەکتر بینینەکانیش ئەمەیش بە دۆخێکی تەواو چەق بەست و وەستاوە ڕۆشت ئەوە ناکتوانرێت بکرێت بە خاڵێک بەسەر ڕێکخراوەکانەوە پێم وایە ڕێکخراوەکانی ژینگەوانی کە بە پەنجەی دەست ئەژمێرێن لە هەرێمی کوردستان لە چوار ساڵ پێنج ساڵی پێشووە بە شێوەی ڕاوێژکاری بە شێوەی پێشکەشکردنی پڕۆژە پێشنیار کارێکیان بۆ حکومەتە خۆجێیەکان و تەنانەت پەڕلەمانی کوردستانیش کردووە توانم بڵێم بە دە ساڵی تریش دەستەی ژینگە و وەزارەتی ژینگەش بیریان لێ نەکردوێتەوە ئەوەی لە پڕۆژە پێشنیاری چارەسەرکردن و سنووردارکردنی پلاستیک لە پاراستنی دارستانەکان لە یاسای ژینگەیی لە دروستکردنی shelter بۆ ئاژەڵان لە پاراستنی ئاو پڕۆژەیاسای باش پێشکەش کراوە بەڵام حکومەت نەک قسەی ڕێکخراوەکان تەنانەت قسەی ڕاوێژکارەکانی خۆشی بە هەند وەرناگرێ واتە ژینگە نەبووە بە ئەولەوێت لای حکومەتی هەرێمی کوردستان ئەبێ ژینگە بەقەت نەوت ئەبێ بەقەت بازرگانی قەبەکانی خۆیان ببێ بە ئەولەوێت لایەن ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی ئەوەی کە ئیش ئەکەن وەکو ڕێکخراوی سروشی کوردستان هاوسەرۆکی نوێنەرایەتی سلێمانی قسە ئەکەم ئێمە لە مەجالی هۆشیاریا ئیشەکەین باشە ئەگەر بودجەیەکی بچووکیشمان هەبوو بێ لە دروستکردنی پرۆگرامێکی پەروەردەیی بۆ باخچەی ساوایان و خوێندنگای سەرەتاییە سەرفمان کردووە و لە ماوەی سێ ساڵی ڕابردووە لەو ناوەندانە وتومانەتەوە پرۆژە پێشنیار بە ناوە پەرلەمانی کوردستان بۆ پاراستنی ئاو بۆ سنووردارکردنی پلاستیک لەم ساڵدا لەم ساڵ و لە ساڵی پێشوش پرۆژە پێشنیاری زۆر باشیشن کە خەڵکی زۆر ئەکادیمی شارەزا چالاکوانی باش نێودەوڵەتی ناوخۆی ئیشی تا کردووە ئەو کە گوێ نەگرێت، ڕێکخراوی مەدەنی نە چەکی پێیە نە هێزی هەیە، واتە ڕێکخراوی کۆمەڵگای مەدەنیت تا ئەو حەدە دەسەڵاتی هەیە ئەوپەڕی کەمپینێکی ناڕەزایی ئەکا لە بەردەم پارێزگا لە بەردەم پەڕلەمانا، لەمە زیاتر حکومەت ئەبێ گوێ بگرێت چونکە کەسانی زۆر دڵسۆز کەسانی زۆر شارەزا لەناو ڕێکخراوەکان بوونیان. کەواتە لێرە پەیامەکەی بەڕێزت ئەوەیە کە ئەڵێی پەرلەمانی هەرێمی کوردستان خەمساردێکی پێوە دیارە و گوێی لێ نەگرتوون و یادداشتەکانی بە هەند وەرنەگرتووە؟ گومانی تیا نیە خەمساردن دەنا نەک ڕێکخراوەکەی من چەند ڕێکخراوی دیکە چەندین پرۆژەی جوانیان پێشکەش کردووە لە خزمەتی تەندروستی ئاخر تەندروستی هاوڵاتی هەرێمی کوردستان لەسەر و هەموو شتێکەوەی کە تو هاوڵاتی لاسەنگە هەبوو تەواوی کاروباری وڵاتەکە بە لاسەنگی ئەڕوات کۆرۆنا باشترین دەرزی پێمانوت کە ئەگەر تەندروستی لە جێگەی خۆی نەبێت تەواوی چالاکی لە وڵاتەکە پەکی ئەکەوێت ژینگە باوکی هەموو ئەمانەیە بەڕاستی دایکی هەموو ئەمانەیە پلاستیک بەشێکە لەو لەو کارەساتە ئەمڕۆ ئەمڕۆ تەنیا پلاستیک کارەساتی نەناوەتەوە. بەڵام بەشێکی گەورەیە کە ئێستا بەرنامەکەی ئێمە focus زیاتر لەسەر پلاستیکە بەشێکی گەورەیە بۆ تەندروستی مرۆڤ بە تایبەتیش نەخۆشی کانسەر. پلاستیک ئەمڕۆ ئەمان ئەتوانن چەند هەنگاوی جدی بۆ بنێن یەکێ لەو هەنگاوانە ئەمان ئەتوانن بەکارهێنانی سنووردار کەن تەگەرە بۆ هاتناوەوەی دروست بکەن تەگەرە هەڵبەت مەبەستم ئەوە نییە دەگە لە لە بازرگانی بدرێت هێنانی قورس بکرێت باج خرێتە سەری وای لێ بکرێت هاوڵاتی ناڕاستەوخۆ لێ دوور بکەوێتەوە لە جیاتی ئەوەی 20 قاپی سەفەری بە هزار دینار بە 20 قاپی سەفەری بە 3000 بۆ هاوڵاتی لێ دوورەکەوێتەوە. 25 پەرداخی سەفەری بە هەزار دینارە کە بوو بە 3000 هاوڵاتی دوورەکەوێتەوە. بەدیلمان چییە بۆ بەدیل ئەمە؟ هاوڵاتی خۆی دۆزێتەوە. نا مەبەستم ئەوەیە مەدی بەدیلمان چییە بۆ نموونە لە بری پلاستیکێک خۆ ئەتوانین شووشە بەکار ئەتوانی بێنین شووشە بەکارێنی ئەمە فافۆن باشترە بەکاربێنی. ئەو مادانەی کە دوورەکەونەوە لە ژەم. ئێستە دەیان جۆر مادە هاتووە کە لە گەنمەشامی دروست کراوە لە فایبەری تەپەتۆر کاغەز دروست کراوە لە با بڵێین لە تەبەدور کە دۆستی ژینگە نییە ئەو لە پلاستیک باشترە و هەموو ئەو شتانەی کە توانای دووبارە و سێبارە بەکارهێنانەوە هەیە هەمووی باشترە لە کارەساتی سەفەری چونکە ئەمەی لە کوردستان ئێستا بە بتڵی ئاوەوە بە قاپ و قاچاخی سەفەریەوە لە پەرداخەوە هەمە حتا هەموو شتێک سەفەریە هاوڵاتی هەرێمی کوردستان ڕێزم بۆیان خۆیان یاوەتە پاڵ جۆرێک لە تەوەزەلی هەموو ئەوەی ئەیباتە سەفرە و گەشت هەمووی لە ماڵەوە بە حازری هەیە کە توانای ئەوەی هەیە دەیان و دەیان جار بەکار بێنرێتەوە بەبێ ئەوەی ئەو پەڕی جارێک فڕێ ئەدرێ یان یان recycle ی نەکرێت بەڵام ئەم دێت پەنا ئەبا بۆ شتە ئاسانەکە ئەبێ حکومت لەم دەلاقەیەوە لەوە بات کە هاوڵاتی و دوورخاتەوە لەمە ئیش بۆ ئەمە ناکات پرۆژە یاسای سنووردارکردنی مادە پلاستیکیەکان هەیە نێردراوە بۆ پەرلەمانی کوردستان چەند ساڵە تۆزی لەسەر نیشتووە دەیان پرۆژەی جوانمان هەیە لە هەرێمی کوردستان ئەتوانرێ ڕاوێژ بە ڕێکخراوەکان بکە خۆیان ڕاوێژکاری دەرەکیان هەیە توان پرسیان پێ بکەن دەیان چالاکوانی نێودەوڵەتی هەیە ئامادەیە بێ بەرامبەر یارمەتی حکوومەتی هەرێمی کوردستان بە یارمەتی فەرمانگەکانی ژینگە بە شارەوانی بە کێ بەرپرس بوو لە مراندنی جێگرەوەی زەرفی پلاستیک لە نانەواخانەکانی کوردستانە خۆ سلێمانی لە لەو لەو پارێزگانی بە باشووری عێراقەوە ئیمێڵیان بۆ ئێمە کردووە تکایە چیتان کردووە بۆمان بنێرن بۆ ئێمەش لە پارێزگاکانی خۆمان بیکەین بەڵام بۆ لە ماوەی مراندیان. ڕابردووە حکوومەتی هەرێمی کوردستان هەستا بە هۆشیارکردنەوەی ئەو دوکانانەی کە ئەو دەبە ئاو و لەگەڵ ئەوی ئەو بڵێن ئەو ئاوانەی لە ناو جامەکانان و حتا لە ناو کارتۆنەکانە کەپس کراون دووری خەنەوە لە هەتاو ئەمەش بۆ خۆی کاریگەری ڕاستەوخۆی هەبوو لەسەر تەندروستی بەڵام هەندێک لە دوکاندارەکان بەداخەوانە تا ئێستا ڕەچاوی ئەوەیان نەکردووە. ئەزانی خاتوون کێشەکە ئەوەیە ئێمە باسی کەمکردنەوەی پلاستیک ئەکەین ئەو کۆمپانیاکانی دروستکردنی کارتۆنی ئاو و بتڵی ئاو ئەوان ئەیانەوێ هاوڵاتی ئاوی گەرماوەکەیشی لە بوتڵا بێ ئەوە ئەوە سەرمایەداریە ئەوە بزنسە ئەو ئەیەوێت تۆ لە ئاوی سارە شۆردنیش لە بوتڵا بکڕیت ئەو بە دوای بەرژەوەندی خۆیەوەیەتی. بەڵام دوکاندارەکانیش لێرە هۆشیاریەکیان نیە ئەمە بوتڵە ئاوە ئەگەر چی ئەمە لە okay تەواو بڕیارمان نا کە لە ناو بوتڵی ئەم ئاوە لە ناو بوتڵا بێت بەڵام خۆ ئەوانیش لە بەردەم هەتاوە دانێن کە ئەمەش دووبارە بۆ خۆی. ئەو پرسیارە ئەتوانی ئەتوانی ئاڕاستەی لایەنی تەندروستی بکرێت ئێمە باسی ئەوەکەین چۆن هاوڵاتی وا لێ بکرێت filtration ی ئاو بکات لە ماڵەوە لە جیاتی ئەوەی بەردەوام بوتڵی ئاو و دەبەی ئاو بکڕێت و پلاستیک بۆ تانجەرۆ یاڵا چالاکوان باسی کات و فەرتەنەی نایەوە ئێمە باسی ئەوەکەین ئەم پرۆسەیە وەگەڕ خرێ و کارەساتە کەم کرێتەوە بەڕاستی ئەمە هەوڵی جدیە ئەبێ لە هەموو لایەکە تەنیا بە ڕێکخراو ناکرێ ناکرێ لێرە لۆمەی ڕێکخراو بکە من ئێستا لەسەر کارەوە هاتووم بۆ بۆم بەرنامەیە چالاکوان پێم ئەڵێن چالاکوان باشە ئێمە بە تەنیا بە من ناکرێت چونکە دواجار هەوڵی من سنووردارە توانای من سنووردارە ئەمە بە بەلایەنی ئەکرێ بتوانێت کۆمەڵگا ناچار کات وای لێ بکات فێری کات دەزگای ڕاگەیاندن ئەتوانێت focus خاتە سەری لایەنی حکومی ئەتوانێت دەفعی لایەنی ڕاگەیاندن کە بە ئەم شتە بە دەستە جەمعیە کرێت دڵنیاشم لەم مەجالە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی سوپاسی حکومەتەکەن و هاوکارێ بن و هیچ کات لە ڕێگریکردن لە بڵاوبوونەوە و تەشەنەسەندنی کارەساتی پلاستیکە هیچ ڕێکخراوێکی کۆمەڵی مەدەنی زاتی ئەوە ناکات چەقۆ لە حکومەت با یا بە جۆرێک لە جۆرەکان ڕەخنەی حکومەت کا کارێکی خراپە. بەڵێ دواوتەی تۆ بە تایبەتی بۆ هاوڵاتیان و لە هەمان کاتە بۆ پەرلەمانی هەرێمی کوردستان لە بەرنامەی هەنگاوە چیت هەیە؟ هاوڵاتیانی هەرێمی کوردستان من تکایان لێ یەکەم بیرکەنەوە لە تەندروستی خۆیان بیرکەنەوە لەوەی ئەو شتەی بە شێوازی پلاستیک ئەیکڕن و بۆ چەند سەعاتێ بەکاری ئەیەنن هەمان شت لە ماڵەوە هەیە تکایان لێکەین ئێمەوە لە 2016 حەڤەوە بەردەوام پەیاممان لەسەر ئەمە هەبووە هاوڵاتی بەڕێز ئەوەی لە ماڵەوە هەیە و بەردەستە ئەتوانی ئەوە لە دەرەوە بەکاربێنیت تەنیا تۆزێک کات تەرخانکردن و پلانێکی بچووکی ئەوێت شتێکی تر نییە لەم بابەتە ئەمڕۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان، هاوتەمەنەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە وڵاتانی جیهانا بیر لەوە ئەکەن و ئەمەی هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەیبەنە دەرەوە بەکاریێنن نەک کەمی کەنەوە ئەسڵەن بەکاری نێنن بوونی نەبێت واتە جیاوازیەکە زۆر زۆرە بەڕاستی داواکاریشمان بۆ پەرلەمانی کوردستان و حکومەتە جێ خۆجێیەکان ئەوەیە ئەو بڕیارانەی کە هەوڵی جدی تیا دراوە لە نێوان ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و. حکومەتی هەرێمی کوردستانێ تکایە تۆزی لەسەر نیشتووە هەمووی هەڵبەنەوە بڕیارگەلێکی زۆر زۆر دەرکراوە تکایە زیندویان کەنەوە بیخەنە بیانخەنەوە سەر پێ چونکە هەمووی ئیشی تیا کراوە بڕیاری زۆر زۆر جوانن خەمی ژینگەی هەرێمی کوردستانیان بێت چونکە تەواو کارەساتەکە خەریکە ئاوقەمانە بێت دەیان شوێنی گەشتیاری بۆ ئەوە ناشێت ئیسە بچیت تەنها چاوێکی لێ بکەیت سەردانێکی بکەیت ئەوەندە بووە بە ناوچەیەکی زبڵین ناوچەیەکی کارەسات بە. بەڵام ڕاستیە تاڵەکە ئەوەیە تاک و کۆمەڵگەی ئێمە بە گشتی لە دەرەوەی بازنەی هۆشیاری ژینگەدا دەجوڵێتەوە و لە بواری کرداریدا هەر لە تاکاکانمانەوە هەتا دام و دەزگا و کارگەکانمان ڕۆژانە خودئاگا یاخود ناخودئاگا خەریکی شێواندنی ژینگەن. ئەو ژینگەی کە تەنیا ماڵی ژیانی خۆمان و مناڵەکانمانە. هۆکاری ئەمەش لە لایەن ئەوەیە کە خەڵک تەنها بەکاربەرە و زانیاری نییە لەسەر کاریگەری ئەو شتەی ڕۆژانە ئەنجامی دەدات لەسەر ژینگە و ژیانی خۆی. لە لایەکی دیکەوە ئەرکی پاراستنی ژینگە بۆ کەسانی دی و دەسەڵاتدارەکان بەجێهێڵراوە. ئەمە لە کاتێکدایە ئەم ئەرکە لە پێشکەوتووترین وڵاتانی جیهاندا لە پەنا ئەرکی دەسەڵاتدا بە ئەرکی تاک بە تاکی کۆمەڵگە دادەنرێت و هەموو کەسێک لە هەر کارێکا کە دەیکات پێویستە بیر لە کاریگەرییەکی لەسەر ژینگە بکاتەوە و بژاردەیەکی دروست هەڵبژێرێت. من وەکو هاوڵاتییەک ئەم دیاردەیەم زۆر پێ ناشرینە. ئەگەر بێت و ئەگەر بێت و ئەم دیاردەیە درێژە بسەنێ ئەوە بەڕاستی شارەکەمان بەرەو وێرانی دەچێ و بەرەو ناشرین بوون دەچێ دوای ئەوە لەسەر شەقامەکان ئەبینین چەندان شۆفێرمان هەیە سەرنشینیان لەگەڵا لە جامی سارەکانیانەوە دەبە فڕێدەن قوتوی بیپسی فڕێ دەدەن ئیتر پاکەت فڕێ دەدەن هەر شتێک لەم بابەتانە ئەمەش لە دوای خۆیان فڕێ دەدەن هیچ بیر لەوە ناکەنەوانە دەبینن کەسێکی بەتەمەن کەسێکی بە ساڵات چووکە لە کۆمپانیەکانی گارێ کزیش دەکات یاخود لە شارەوانەکان دادێتەوانێ و بە سەرۆریشی سپی و پشتی دەچەمێتەوە هەموو ئەمانە شتێکی ناشرین بەڕای من پێم باشە هەست کەسە و لە ئاستی خۆیەوە هیچ فڕێ نەداتە سەر زەوی چونکە زەویەکی جوان و ژینگەیەکی جوانمان هەیە دەبێت بە هەمووان بیپارێزین. ئێمە وڵاتێکی زۆر جوان و ڕازاوەمان هەیە زۆر فراوانە زۆر هەموو شتێکی تیا مەوجودە لەبەر ئەوە ئەگەر خاوێنی تیا ڕابگرین شتێکی زۆر باشە بۆ هەمومان لەبارەی ئەوەی کە تووشی نەخۆشی نابین لەبارەی ئەوەی کە شارەکەمان وڵاتەکەمان وڵاتێکی جوان بێ ئێستا بۆ نمونە ئێمە کە چینە خارج سەیرەکەین یینەوە ئەڵێن یەک شتی بەسی لە عەرزەکە نەکەوتووە ئا بەس لێرە ئاوەکە فڕێ ئەیەن کلنێکسەکە فڕێیەن یعنی هیچ حساب بۆ هیچ شتێک ناکەن بەڕاستی ئەمە دادەیەکی زۆر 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 ناشرینە پێویستە هەمومان هەوڵ بدەین کەوا ئەم دادەیە نەمێنێ. کاک لەشک بەڕێزتان وەکو ئەوەی کە لەناو قایمقامیەتی شاری سلێمانیە کارەکەن ئەمڕۆ ئێمە لە تانجەڕۆ بووین ئەوەی بینیمان کارەساتێکی هەم ژینگەیی و هەم مرۆڤی هەیە بەڕاستی ئەگەر بێت و حکومەتی هەرێمی کوردستان فریای ئێمە نەکەوێت لە داهاتوویەکی زۆر نزیکە هەزارەها جۆری نەخۆشی بڵاوە بێتەوانێ لە هەمان کاتا ئەو دوکاندارانەی کە بۆ نمونە ئەو بوتڵە ئاوانە ئەفرۆشن ئەوانەی کە لەناو کارتۆنان بەردەوام لە بەردەم تیشکی خۆران ئێوە وەکو قایمقامیەتی شاری سلێمانی چیتان کرد؟ دەستتان خۆش بێ وەکو بەڕێز ئاماژە پێیا بەداخەوە ئەم موادە پلاستیکانە هەم کاریگەری خراپی هەیە بۆ سەر تەندروستی هاوڵاتیان هەم لە ڕووی ژینگەیشەوە چەندین ساڵ ئەوێت تاکو شیە بێتەوە لە ژینگە ئامێنێتەوەش کە لە ڕووی ژینگەیشەوە زیان بە سروشتی هەرێمی کوردستان و پارێزگای سلێمانی ئەگەێنێ ئێمە وەکو لیژناوەشکانی قایمقامیەت سلێمانی لیژنەیەکی تایبەتمەندمان هەیە کە تایبەتە بە ئاوی لە بتڵنراوەکان ئاوی پلاستیک بەدواداچوونی ورد دەکات بۆ کارگەکانی ئاو و کۆگاکان و شوێنی هەڵگرتن و گواستنەوە و هەموو ئەو مەرجانەی کە پێویستە. بەداخەوە لە ڕابردووە ئەو ئاوانە لەبەر تیشکی خۆر دانرا لە پلەیەکی گەرمی بەرزە بەنسبەت ئاوی بتڵەکان کە بە غازی ئۆزۆن بە گازی ئۆزۆن تەعقیمەکرێت کە ئۆسریە لە کاتی بەرکەوتنی تیشکی خۆر ئۆکسجینێک شیە بێتەوە ئەو ئۆکسجینە لەگەڵ پێکهاتەی پلاستیکە لە پلەی گەرمی بەرزا تەفاعولەکە و مادەی دایۆکسان دروستەکە ئەم مادەی دایۆکسانە لە کاتی بەکارهێنانی مرۆڤ لە کاتی خواردنەوەی ئاوەکە بەشێ لە پێکهاتەی مادەی دایۆکسانەکە چ جسمی ئینسانەوە کە ئەمەش بە مروری زەمەن لە جسمی ئینسان ئانیشێ و کاریگەری خراپی هەیە لەسەر تەندروستی ئەبێتە هۆی مادە شێرپەنجەیەکان لە جسمی مرۆڤا دروست بێ و مەناعەی نەمێنێ ئێمە وەکو قایمقامیەت سلێمانی ڕێگریەکەین کە لەسەر شەقامەکان یان لە پلەی گەرمی بەرزا یان لەبەر تیشکی خۆر ئاو دانرێ پێویستە لە پلەی گەرمی 25 کەمتر بێ ئەگەر لە سێبەریش بێ نابێ پلەی گەرمیەکەی لە سەروو 25ەوە بێ. بەنسبەت موادە پلاستیکانەوە ئەوانەی کە بۆ خۆراک بەکاردێنرێ هەموویان پێویستە پلەی گەرمیەکان لە سەروو 25ەوە نەبێ کە گەشتە سەروو 25 مادەیەکی تیایە مادەیەک مادەی دایۆکسانە شیە بێتەوە تێکەڵی ئاوەکە بێ. بەداخەوە ئەم پلاستیکانە لە ڕووی کوالیتیشەوە بەشێکی زۆریان ڕێژەیەکی زۆر heavy metal ەکانیان تیایە کە کانزا قورسەکانە کە خواردنی تێکرێ یان شلەمەنی تێکرێ بەشێ لەو کانزا قورسانە تێکەڵی خواردن و شلەمەنەکە بێ لە کاتی خواردنی مرۆڤ بەکارهێنانی مرۆڤ ئەچێتە جسمی ئینسانەوەش کارگەری خراپی هەیە. ئێمە بە وردی چاودێری ئەکەین کارمان لەسەرەوە کردووە کە quality ئەو پلاستیکانەی کە بەکارێنە بۆ ئاوی لە بتڵراوەکان بەردەوام پشکنی بۆ بکەین لە ڕێگەی بەڕاتی quality control ی سلێمانی و لە ڕێگەی زانکۆی سلێمانی و چەند کۆمپانیایەکی ناوخۆیی کە هاوکارمانن بۆ ئەوەی کە ڕێگری بکەین لەو پلاستیکانە کە بێ quality یە بەکاری بێنن. بەڵام ئەتوانین بڵێین فریای هەموویەکەین ئەوەی کە ئێستا لە شەقامەکانا ئەیبینم من یاخود لە شوێنی سەیرانگاکانا ئەم ئەمە یانی هیچ چاودێرێک نییە بەسەر ئەم کەسانەوە بێت بوتڵە ئاوەکە لەبەردەم تیشکی خۆرا چەنەها کاژمێر لەبەردەم تیشکی خۆرا و ئەشی فرۆشێت بە هاوڵاتی. وەکو باسم کرد ئێمە لیژنەیەکی تایبەتمان هەیە بەو کارە، بەڵام بەدەر لەوەش ئێمە وەکو قایمقامیەت 38 لیژنەمان هەیە، هەموو لیژنەکان دەستکراون لە کاتی بوونی ئاو لەبەر تیشکی خۆر لە شوێنە گشتەکانە ئیجرائاتی یاسایان لەگەڵا ئەکەین. ڕۆژانە چەندین شوێن ئێمە غرامە ئەکەین و شوێن هەیە دامانخستووە دراوە بە دادگاش لەسەر ئەوەی کە پابەندی ڕێنمایەکان نەبووە. باشە لەم ساڵدا ئەوەی کە ئەیبینین وەکو ئەو بڕیارەی کە بەڕێزتانم خوێندەوانێ لە ماوەی ڕابردووە دوکە ئەو دوکاندارانەی کە بڵێن ئەمانە ئەفرۆشن ئەو بوتڵە ئاوانە یان ئەو کارتۆنانە بخەنە ناو دوکانەکەەوە بەڵام بە بەردەوامی ئێمە ئەم دیاردەیە ئەبینین ئێستا کە لێرە هاتووم لە زۆربەی گەڕەکەکانە من نامەوێت باسی چ گەڕەکەکان بکەم ناوی گەڕەک بهێنم بەڵام لە زۆربەی گەڕەکەکانەوە ئەوانەی مارکێتیان مارکێتی لێیە بە بەردەوامی ئەمە هەیە ئایا لیژنە ڕۆژانە دەرئەچێ یان مانگانەیە یان شەش مانگ جارێکە بۆیە خەڵک خەم ساردە؟ ئێمە لیژنەیەکی تایبەتمەندمان هەیە هەموو ڕۆژێ دەرەچێت کە نوێنەری بەڕێوەبەرایەتی تەندروستی و quality control و ژینگەشی تیایە دەرەچێت بۆ کارگەکانی ئاو سەردانیان ئەکا بۆ ئەوەی کە هەروە بۆ مارکێتەکانیش دەچێت بۆ کۆگاکانیش دەچێت بە دڵنیاییەوە بە سەدان شوێن ئیجراتیان لەگەڵا کراوە شێوازی کارکردنی ئێمە یەکەم جار ئاگاداریان ئەکەینەوە دووەم جار غرامەکردنە سێیەم جار داخستن ئەگەر پابەند نەبوو ئەو کاتە لە ڕێگەی بەشی یاسای قایمقامیەتی سلێمانی سکاڵای یاسایی لەسەر تۆمارەکەین. بە دڵنیاییەوە بە بەراورد بە ساڵانی ڕابردوو لە شاری سلێمانی تا ڕادەیەکی زۆر باش ڕێگری کراوە لەوەی کە لەسەر شەقامەکان دانەنرێ. وەکو باسم کرد بە سەدان شوێن ئیجرائاتی یاسایان لەگەڵا کراوە بۆی کە پابەند نەبوون. بە دڵنیای ئەو کەسانەش کە ئاو لەبەر تیشکی خۆر یان لە پلەی گەرمی بەرزا دانێن ئەگەر سێبەریش بێ لە پلەی گەرمی سێرمۆمیتەریان پێ لیژنەکەمان کە چەند دەرەجەی حەرارەی ئەو شوێنە ئەگرن ئەگەر سێبەریش بێ پلەی گەرمیەکەی لە سەروو 25 پێوە بێ بە هەمان شێوە ئیجرائاتی یاسایان لەگەڵا ئەکەین. پڕۆژەی ئەمساڵتان بۆ پەڕلەمان چیتان کردووە؟ شتێکی تایبەت هەیە کرابێت بۆ ئەوەی تر ڕێگری کرێت و یەک حاڵەتی هۆشیاری تریش تەواو یەک بدرێت بە خەڵک؟ حاڵەتی تریش هەیە هەر پەیوەستە بە پلاستیک و پێکهاتەکانیەوە لە ڕابردووە وەزارەتی تەندروستی ڕێنمایی دەرکرد کە لە نانۆخانە و فڕنی سەمونەکان زەرفی نایلۆن بەکارنەیە کە یش بە هەمان شێوە کاریگەری هەیە بۆ سەر تەندروستی و بۆ سەر ژینگە ئێمە و قایمقامیەتی سلێمانی لە ماوەی ڕابردووە چەندین شوێن غرامە کراون و داخراون لەسەر ئەوەی کە نایلۆنیان بەکارهێناوە لەبەرئەوەی کە خۆتان ئەزانن سەمون و نان بە پلەی گەرمی بەرز ئەچێتە ناو نایلۆنەکەوە ئەویش بە هەمان شێوە بەشێ لە پێکهاتەکەی شیە بێتەوە لە کاتی بەکارهێنانی ئاخورێ بەشێکی زۆری ئەو عەلاگە و پلاستیکانەش بەداخەوە recycle ن یانی موادی ئەوەلیش نین موادی سەرەتایی نین کە تەنانەت بۆ بەکارهێنانی خواردنیش ناشێ ئێمە ئیجراتی یاساییمان کردووە لەگەڵ ئەو شوێنانە لە ئێستایا هەوڵەکانمان توند کردوێتەوە کە ئەو نانۆخانە و فڕنی سەمونەکان لە پارێزگای سلێمانین بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی و ژینگە و quality control و چاودێری بازرگانی و ئاسایشی سلێمانی کە نابێت لە نانەوخانەکان بە هیچ جۆرێ زەرفی نایلۆن بەکاربێنرێ هەم لە ڕووی ژینگەوە کاریگەری هەم لە ڕووی تەندروستیشەوە. شاخی گۆیژە ئەبینین ئێمە بۆ سەیران گەشت دەکەین بەڵام هەرچی ئەو بوتڵانەیە کە بەکاریەت و یان ئەو شوشەکانیش بەتایبەتی هەڵەدرێتەوە خوار شاخەکە قایمقامەتیش بەداخەوە ئەوە ئەکەوێتە سەر ڕۆشنبیری کەسەکان کە خۆیان ئەچن بۆ سەیران پێویستە هەمووکمان هەست بە بەرپرسیارێتی بکەین ئەو پاشەرۆی کە پێمانە بیکەینە زەرفێکی تایبەتەوە ئەگەر شوێنی تایبەتی لێ نەبوو خۆمان لە ڕێگەی سیارەکەمان بگوێزنە شوێنێکی تایبەت تا فڕێین ئەوە بە دەرجەیەک من پێم وایە کە سەر ئاستی ڕۆشنبیری و کەسانێک کە ئەو حاڵەتە ئەکەن دووەمیش ئێمە وەک قایمقامیەتی سلێمانی لەگەڵ شارەوانی سلێمانی ئێستا تیمی بەردەواممان هەیە بۆ شاخی گۆیژە بۆی کە ڕێگری بکەین لەو حاڵەتانە و ئەو کەسانەش کە بەو کارە ڕەسن ئیجراتی یاسایان لەگەڵا بکەین. دواوتەی بەڕێزت هەم بۆ خەڵک هەمیش بۆ هەنگاوەکانی. من داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەم یەک دیاردە هەیە کە دەفری پلاستیک ئەوانەی کە شەربەت و پێکهاتەکانی تیایە کە ئەیکڕن بۆ نە دەفرێکی ساردی ئەکڕێ دوای ئەوەی کە ساردەکەی خوا دەفرەکە ئاوێکی تێوەرەیە و بەکارێنێ بۆ ئاو یان بۆ شتێکی تر لە ڕووی تەندروستیەوە بە هیچ جۆرێک گونجاو نییە چونکە ئەو دەفرانە تەنها بە یەک جار بەکاربێت ئەگەر بە پلەی گەرمی گونجاوی خۆشی بێتەوە ئەگەر ساردی تیا بووبێت. لە ڕێگەی ئاوە پاک ناکرێتەوە پێکهاتەی شیرینی ساردیەکە کە شەکری تیا بەکارێت لەناو دەفرەکە ئەمێنێتەوە ئەمەش بە مروری زەمەن بەکتریا ناوێ گەشاکە و کاریگەری خراپێ بێ یان کونیلەی وردی هەیە کە ئەو پێکهاتانەی تیا هەڵەگرێ بۆیە ئەو دەفرانەی کە بەکارێنن یان ستیل بێ یان شوشە بێ زیاتر پێکهاتەی شوشە بەکاربێنن بۆ کاری ڕۆژانیان بەدەر لەوەش بۆ هەڵگرتنی خۆراک یان بۆ مامەڵەکردن لەگەڵ خۆراکە زیاتر دەفری شوشە بەکاربن لەبەر پلاستیک بە دڵنیایەوە کاریگەری بێ لەسەر تەندروستیان. بێگومان هیچ کوالێتێکی کۆنتڕۆڵ هەیە لەسەر سنوورەکانەوە کاتێک ئەم دەفرە پلاستیکە ناتەندروستانە دێنە ناو هەرێمی کوردستانەوە و بەبێ هیچ گوێدانە بارێکی تەندروستی داخڵ ئەبێت. دوای ئەوەی قایمقامیەتی سلێمانی کاری لەسەر ئەو پلاستیکانە کرد، خۆشبەختانە ئەو کۆمپانیانەی لەسەر سنوور کاری quality control ئەکەن ئێستا پشکنین بۆ پێکهاتەکانی پلاستیک ئەکەن، ئەتوانم بڵێم بە بەراورد بە ڕابردوو ئاستی داخڵبوونی بەرهەمی بێ quality زۆر باشتر بووە، لەبەرئەوەی کۆمەڵە جیهازی پێشکەوتویان هەیە کە پشکین بۆ بەرهەمەکان ئەکەن، بەڵام ئێستاش لە ئاستی تموحی ئێمە نییە، پێویستە لە ڕووی quality یەوە زیاتر سنوورەکان کۆنترۆڵ بکرێ، ئەو بەرهەمانەی کە داخڵە بن ئەگەر بۆ خواردن شیاو بۆ بەکارهێنانی خواردن شیاو نییە ڕێگە نەدرێت کە بۆ بەکارهێنانی خواردن بەکاربهێنرێ و بێتە ناو هەرێمی کوردستانەوە. پلاستیک یەکێکە لە مەترسییەکان بۆ سەر ژینگە و تەندروستی مرۆڤ. نێوەندە ژینگەپارێزەرەکان هۆشداری دەدەن کە پاشەڕۆی پلاستیکی بۆتە مەترسی بۆ سەر خاک و ئاو و چەندین زیندەوەری دەریایی و وشکانی و کەرتی کوشتوکاڵ و سەرەنجام مەترسی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ بۆ مرۆڤ. شتێکی خراپە باش نییە چونکە ئەو پلاستیکەوە ماوەیەکی زۆر ئەمێنێتەوە و خۆی لەسەر بتڵەکە ئاماژەی پیاوە کە ئەبێت چی لێ بکرێ بەڵام خەڵکیش ناقی نیە لەبەرەوەی لە ڕوێکەوە حکومەت کەمتەرخەمە چونکە پێویستە شوێنێکی تایبەت بۆ ئەو مادە پلاستیکانە دابنرێ بەڵام شی شوێنێکی تایبەت نییە ئانی تۆ دیقەت بەسەر ئەو جادە عامە هەمووی دوو سەلی خۆڵی تیا نابینی یا کابراش فڕێ یا چی لێ بکا ئانی هەم هەم خەتای خەڵکە کە هۆشیارێکی ئەوەندەی نییە کە فڕێ نەدا لەسەر جادە و لە شوێنە گشتەکان هەم لە لایەکی تریشەوە کەمتەرخەمی حکومەتی تیا کە شوێنی تایبەتی دابین نەکرەوە بۆ فڕێدانی ئەو پاشەڕۆ پلاستیکیانە. ئەوەی داواکاری ئێمەیە لە بەرنامەی هەنگاوە بۆ ئێوەی هاوڵاتیان و بۆ حکومەتی هەرێمی کوردستان کە بە بەرپرسیارێتی بوون بەرامبەر بەم ژینگەیە کە هەیانە هەست بکەن کە ئەمەش وەکو ماڵی خۆیان لە خۆڵ و خاشاک و لەو مادە پلاستیکیانەی کە هەیە بیپارێزن. هیوادارین بەرنامەی هەنگاو توانیبێتی ئەمجارەش تیشکێکی تر بخاتە سەر ئەو کێشە و گرفتانەی کە لە نێو ئەم کۆمەڵگەیەدا هەیە. تا بەرنامەیەکی تر و هەنگاوێکی تر ماڵتان ئاوەدان بێت.